بەهۆکاری سروشتی ناوچەی کرمیان هاوکات بۆ ڕەخساندنی هەلی زیاتر بۆ وەرگرتنی قوتابیانی ئامادەیی لە ئێستادا داوای کردنەوەی بەشی ساردکەرە و گەرمکەرەوە دەکرێت لە پەیمانگای تەکنیکی کەلار. بەڕاستی ئەو بەشە زۆر پێویستە، چون ئەوانی کە لە دوای شەش دەرئەچن و ڕێژەی وەرگرتنیان بۆ ئەو بەشە باشترە بێت، بەشی ساردکەرە و گەرمکەرەوە بەشێکە یعنی پێویستە بکرێتەوە. قوتابیەکانیش دەتوانن شارەزای زیاتر لەو ئامێرانەیە وەرگرن. داواکەم لە حکومەتی هەرێمی کوردستان بتوانین ئەو بەشە لە پەیمانگایشا بکرێتەوە. ئەم بەشە گرنگی و تایبەتی خۆی هەیە، هیچ کەمی کەمتر نیە لە بەشەکانی تر، و بگرێت لە بەشەکانی ترش گرنگتر بێت بۆ مەنتیقەکە، چونکە ژینگەی مەنتیقەکە وا بی ئەی مەنتیقەکە وا خوازێک ما بی ئەیکی گەرمە بۆ بەدرێژایی ساڵ. بۆگە خوێنکاران و دەڤەری گەرمیانش پێمان باشە و بەشە لە پەیمانگەکەمان بکرێتەوە، چونکە ئەم بەشە زۆر گرنگی هەیە بۆ شارەکەمان و بۆ پەیمانگە و بۆ ناوچەکە. ڕاگری پەیمانگای تەکنیکی کەلار کردنەوەی ئەو بەشە بە پێوی دەزانێ جەختیش دەکاتەوە کە بۆ ساڵی داهاتوو دەکرێتەوە. ئێمە هەنگاومانەیە و فەرمانی وەزاریمانش پێ دەرکردووە بۆ بەشی تەبلید و تەکیفەگا، بەس ماوەک ئێستا خەریکین تەندەرمان تەقدیم کردووە. چەند ماوەیە ترەچی بۆ وەزارەت هەوڵێکی بۆ دێن لە وەزارەتەوە بە پارەیەکی کەم بە تێچوونێکی کەم کەرەستەی ناو تاقیگان ئامادە بکەین. مامۆستامانیش هەیە هەر لە ڕووی دکتۆرا و ماسترەوە تەکنیکارانیشەوە، ئینشاڵا ساڵی داهاتوو ئەچێتە ناو پلانی وەرگرتنیشەوە. لە پاش ڕاپەڕینی بەهاری 1991 لە ساڵی 1995 بۆ یەکەم جار پەیمانگای تەکنیکی وەکو یەکەمین پەیمانگا لە شارۆچکەی کەلاری ناوەندی ئیداریی گەرمیان کرایەوە. بڕیار محەممەد کەناڵی ڕێگا، دەڤەری گەرمیان.